الدورة النيابية الثالثة. لکوب نوی روزی دوشنبه انجمنی نرانی عراق دا پرسیال بجارنی انجمنی پارسگا کان تاوتیو کراو باوی بونی تبینی لسبرگی کی تایبت بال بجارنی کرکوک جاری کی تر دنگ دان لسروی یاسایا بو دوی زجن دو اخران سبارت با یاسای هل بجارنی انجمنی پارسگا کان ولنیوشا مادیسی حوت کی تایبت بال بجارنی انجمنی پارسگا کرکوک بحقت اما دەتوانم لێم گەشتنێتە اتفاقێکی باشمان بڕیوە و زۆر لە خاڵە گرنگەکان کەوا معقد بنیمانە و لە کاتی داڕشنەوە لەسەر دوو کەلیمە خلافمان هەبووە کە ئەویش ئەنجومەنی نوێنەران واتە ئایندەی کەرکووک بگەڕێتەوە بۆ ئەنجومەنی نوێنەرانی عراقی من دەمەوێت باسی ئەو بکەین کە ئێمەی کورد بۆچی تەنها لەسەر ئەوە خلافمان هەیە یان بۆچی ئێمە داوامان کردووە کە ئەو دوو کەلی وشەیە هەڵبژیرێت لەبەرەوەی دەستوری عێراقی مادەی 140 حەقی تەقریری مەسیر واتە مافی چاری خۆنووسینی گەڕاندێتەوە بۆ خەڵکی ئەو منتیقەیە کە دانیشتوانی کەرکووکن و مشەرەعی دەستوری اعتیمادی لەسەر جارنامەی گشتی بۆ مافی مرۆڤ کردووە اعتیمادی لەسەر مواتیقە دووەلیەکان تایبەت بە دیموکراسیەت و بە مافی چاری خۆنووسین کردووە کە خەڵکی هەر ناوچەیەک خۆیان بە خۆیان حەقی تەقریری مەسیر و چارەنووسی خۆیان هەیە ئەگەر هەرێمێ بێ یان شارێ بێت بۆیە ئێمە لەسەر ئەو ئەساسە بیانمانوت ئەمڕەکە ناکرێ ئێمە قانونێک تەشریع بکەین دژ بە دەستوری عێراقی بێت و داوامان لە لایەنەکان دیکە کرد لە مکۆناتی دیکە لە تورکمان و لە عەرەب و لە سەرۆکی پەرلەمان کە ئەو دوو شەیە مەجلیسی نوواباتە ئەنجومەنی نوێنەران هەڵبژیرێت و تەقریری مەسیرەکە تەنها بۆ دانیشتوانی کەرکووک بمێنێت واتە مافی چارە خۆنووسینی یان دیاریکردنی چارەنووسی کەرکووک دانیشتوانی کەرکووک ئەو مافیان هەبێ بەپی دەستور و بەپی هەموو مواتیقە دووەلیەکانایە خۆشحاڵ بووین کە دوێنێ لە کۆبوونەوەی نوێنەرانی کەرکووک لەگەڵ سەرۆکی پەرلەمانە گوێبیستی ئەوە بووین کە لایەنەکان کەوتونەتە گەشتونەتە ڕێکەوتن سەبارەت بە هەڵبژاردن لە کەرکووک بە هەرسێ بڕگەکەیەوە بە هەڵبژاردن لە ئەنجومەنی پارێزگا ئەنجام بدرێ و تەدقیقی سجلی دەنگدەران بکرێ و چارەنووسی کەرکووک ئەنجومەنی نوێنەران یەکلایی بکاتەوە بەپی دەستوری عێراقی بەڵام ئەوەی جێیداخ بوو کە ئەمشەو لە میدیاکانەوە هەنێک لایەن من بینی بە تایبەتی تورکمانەکان کە زمانی قسەکردنیان غەیری زمانی ڕێککەوتنەکەی دوێنەیان بوو و بەهۆی ئەوە جارێکی تر خلاف کەوتۆتەوە ناو لایەنەکان و ئەمڕۆ بەداخەوە ئەو پرسا دواخرا بۆ دانیشتنی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق ئومێدەوارین کە پرسی کەرکووک جارێکی تر نەکرێت بە قوربانی ئەو ناکۆکی و خلافانی کە لە نێوانی لایەنەکانە هەیە زۆربەی خلافاتی سیاسی و زۆربەی خلافاتی مەسلحەتی یعنی مەسلحەتی زۆرتر تیایە وەک لەوەی چارەنووسی کەرکووکی زۆرتر تیایە ڕەچاو نەگیراوەک لە مەسلحەتی لایەنەکان ئومێد دەکەین چارەنووسی ئەم پارێزگایە لە نێوانی ئەم لایەنانە یەکلایی بێتەوە چونکە کەرکووک بچووکراوەی عێراقەکە وەک وای بڵێن عێراقەکی بچووکراوەیە بۆ یەجێی خۆیەتی چارەنووسەکەی گەلەکەی یاخود بڵێم لایەنەکان و پێکهاتەکانی بە شێوەیەک دیاری بکەن کە لە مەسلحەتی هەر هەموو لایەنەکانە بێت چونکە دانیشتوانی کەرکووک هیچ تاوانێکیان نییە لە بەوەی کە لە 2005ەوە هەڵبژاردنەوە و پارێزگایە نەکراوە جێی خۆیەتی ئەم خلافانە وەلا بنرێ بيان وجهات النظر ستكون فقرة التصويت على انتخابات مجالس المحافظات نوێنەری پێکهاتەکانی تریش جەخت لەسەر پێویستی ڕێککەوتن لەسەر بڕگەی تایبەت بەڵبژاردنی کەرکووک دەکەنەوە و دەخوازنەوە بڕگەیان بە ڕەزامەندیەم و پێکهاتەکان تێپەڕێنرێت نحن حريصون على إجراء الانتخابات في كركوك ئێمە سوورین لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە کەرکووک و هەموو لایەکیش پێی وایە کە هەڵبژاردن لە کەرکووک دواکەوتووە بەڵام ئەو هەڵبژاردنە پێویستی بە نەرایەتیەکی هاوسەنگ هەیە ئەگەر هەڵبژاردنیش بە پێی ئەم یاسایە لە کەرکووک دوابخرێ ئەو هاوسەنگیە لە ئەنجومەنی کەرکووک بەدینایە لە کاتێکدا کەرکووک تایبەتمەندی خۆی هەیە و فرەپێگاتێ و خاوەنی کێشەی میلیاردگریە لە ڕژەمی پێشووە هەڵبژاردن لەم شارە جیاوازە لەگەڵ سلێمانی و ناسرێ و ئەنبار هەربووەیەک کێشە لە بڕگەی کەرکووک هەیە و ئەم کێشەیە تەنها کێشەیە لە بەردەم یاسای هەڵبژاردنەکان ماوەتەوە مجالس المحافظات بخصوص كركوك اليوم وصلنا الى مراحل نهائيه من الاتفاق لباري كركوك و امرو گشتينا قناغي كوتايل ركوتن بجورك لجوركان كوسبي بچوك هن كابتر رزمانين اگر رك بكوين بودا نشنكاني داهاتو دنگي لسر دادره سرنزو تيبينيكان لچوارتيوي مادي سيو حود لعصي عرب جارني انجماني پارزگا كان دايا كا او برگيا پيوستا با كركوك اما هند يگ لداو كاركان من خوش بوينو با همان شوالاني بران بريش وەنوێنەرانی کەرکووک بە هەموو لایەکمان دەخوازین هەڵبژاردن لە کەرکووک بکرێ و بگەینە قۆناغی هەماهەنگی بۆ تێپەڕاندنی ئەو بڕگەیە دوای چەند دانیشتنێکی تایبەت لە نێوان نوێنەرانی کەرکووک لایەن و پێکهاتەکان و بە دیاتنی نزیکبوونەوە لە سەرخاڵ و بڕگەکانی یاسای هەڵبژاردن لێستادا تێبینیەکان لەسەر یەکێک لە بڕگەکان ماوە کە ئەویش لەبارەی سەرنووسی کەرکووکە و لە پرۆژە یاساکەدا هاتووە پەرلەمانی عێراق دەبێت دیاری بکات